ئەلێرەوە دەبێ دۆخەکە ڕاست بکرێتەوە، دەبێ شێوەی بیرکردنەوەکە ڕاست بکرێتەوە. ئەوە بە نسبەت نێوخۆی هەرێمەوە. کە لە ئەنجامی ئەو جۆرە بیرکردنەوە سەقەتەی نێوخۆی هەرێمدا کە دیارە لە لایەک تۆخترە تا لایەکی دیکە، هەموو جارێ با هەر وەکو یەک دابەشی نەکەین، لە ئەنجامی ئەوەدا بەغداش لێمان بێمنەتە، لێمان بێشەرمە، حکوومەتی نێوەندی، ئەگەر ناوە نییە ئەوانیش غەڵەت و پەڵەتیان نەبێ، بەڵام لێرە ئەوەندە غەڵەت و پەڵەت هەیە، ئەوەندە زوڵم و ستەم و گەندەڵی هەیە، ئەوەندە ناعەدالەتی هەیە، ئەوەندە قڕی و پڕی هەیە کە عەیبەکانی وانیان شاردوونەوە و بەغدا قسەی هەیە لەسەرمان. پێویستە بەرپرسانی ئەم وڵاتە زۆر جار گوتومانە ئەگەر دەیانەوێت لەوە زیاتر خراپ نەبێت دۆخەکە پێویستە بە جدی چاو بۆ خۆدا بگێڕنەوە لێرەشەوە دەیڵێم ئومێدم نییە چاو بۆ خۆدا بگێڕنەوە ئەمن با قسەی دڵی خۆمتان بۆ بکەم پێم وانە بتوانن چاو بخوااندا بگێڕنەوە چونکە خوا دەفەرمێ ان اللە لا یصلح عمل المفسدین خوا کاری تێکدەران خراپەکاران چاک ناکا بەداخەوە زۆر جار گوتومان لە کۆبنەوەی تایبەتدا لە بەنووسین ئێمە غەیری ئێمە لە کۆڕ لە مناسبات کاکە کە ئێوە وڵات بەڕێوە بردنە وڵات ئاوا بەڕێوە نابردرێ هەر بە قسەیان نەکردین هەتا بەغدا ئێستا نەوتەکەی لێ ڕاگرتووین، بەغدا پەرلەمانی لێ هەڵوەشاندووینەوە، حکوومەتەکەی لێ وەستاندووین، هەموو دامودەزگاکانی وەستاندوون، مەحکەمەی ئیتیحادی بیانوومان داوەتە دەست. لە ڕاستیدا ئێمە بەر لەوەی دەستی چەوری خۆمان بە خەڵک بسڕین دەبێ هەڵەکانی خۆمان ببینین. بەداخەوە دەڵێم کە ئەم وڵاتە لە 33 ساڵی ڕابردوودا بە هەڵە ئیدارە دراوە. هەڵبەتە پێشێ بەدەست دوو حیزبەوە بووە، ئێستا زیاتر بەدەست حیزبێکەوەیە، حیزبەکەی دیکەش ئەویش خۆی بە مەزڵوم دەزانێ، بەڵام ئاوا وڵات بەڕێوە ناچێت کە تۆ تەنیا خۆت ببینی لە دەڤەرەکەی خۆتدا ئیجازە نەدەی کەسی دیکە هیچ بێت. وڵات چۆن ئاوا بەڕێوە دەچێ؟ ئیدعای ئەوەش بکەی بڵێ هەرێمم هەیە، هەرێمەکەت کوا؟ دەبێ هەموو هاووڵاتیەکی ئەم هەرێمە لەگەڵ ئەوەی دیکەدا دەبێ ماف و ئەرکەکانی یەکسان بن. بەڵام تۆ خەڵکەکەت دابەش کردەوە بۆ هاوڵاتوانی هاوڵاتیانی پلە دوو سێ و چوار. ئاوا وڵات بەڕێوە دەچێ؟ ئاوا بەو شێوەی وڵات ئیدارە نادرێ، ناکرێ خێر و بێری ئەم وڵاتە لە دەستی کەمینەیەکدا قۆرخ بن، هەر بە هی خۆیانی بزانن کە سەرەنجام ئەوەتا وڵاتانی دەرودراسێش حورمەت و ئیعتیبارت بۆ دانانێن. ئەوە تورکیا دەبینین، ئەوە ئێران دەبینین، ئەوە شوێنیکە دەبینین، ئەوە نەتەوەیەکگرتووەکان و ئەمریکا ئەوانە ئێمە دەیانبینین. دەڵێن ڕۆژ بە ڕۆژ هەرێمەکەی ئەو بێ ئیعتیبارتر دەبێ، بێهێز و پێستر دەبێ بەهۆی سیاسەتی بەرپرسیانیەوە، بەهۆی شێوەی ئیدارەدانیەوە کە تەنیا بەرژەوەندی تەسکی حیزبی دەبینن.